اللە جل جلاله لە قورئانا فەرمووی، انما المؤمنون الذین آمنوا بالله ورسوله وجاهدوا فی سبیله ثم لم یرتابوا. ئیمانداری ڕاستەقینە کێ؟ ئەوەیە کە ئیمان ئەهێنێ بە اللە جل جلاله و ئیمان ئەهێنێ بە ڕەسوولەکەی صلی الله علیه وسلم و جهد ئەکا، تێ ئەکۆشێ بۆ سەرخستنی دینەکەی بەقەدەر ئەو تواناییەی هەتە ئەبێت جوهد کەی بۆ سەرخستنی دین. تواناییت هەیە بەدەست ئەبێ سەر بخەی، بەدەست نیتە بەدەم ئەبێ سەر بخەی، بەدەم نیتە بەدڵ ئەبێ سەر بخەی. لە دوا ئەوە زەڕەیە ئیمان بوونی نییە. ئەجا لەگەڵ هەموو ئەمانەشا ثم لم يرتاب. ناگونجێ تۆ ئیدیعای ئیمان بە اللە بکەی بە ڕەسولەکەی و تێبکۆشی لە پێناوی سەرخستنی دینەکەی، دوا ئەو شەک و گومانە هەبێ لە ڕێبازەکەی خۆت، چونکە بەڕاستی هەر کاتێک زەڕەیەک شەک و گومانە هەبێ لەو ڕێبازەت، ئەگەر لە قیمەی ئیمان و تەقوا و جیهادیشا بیەیتەوە سفر، دێیتەوە سفر و هیچ لێوە ناگیری. اذا لارتاب المبطلون، ئەو کەسەی کە تووشی شەک و گومانە بێ ئەوە دینەکەی خۆی بە بەتاڵ ئەزانێ، بۆیە تووشی شەک و گومان نەبێت. ئەگەر دینەکەی بە حەق بزانێت تووشی شەک و گومان نابێت. یا بۆ بوونی خۆی بەلاوە حەقە، گومانی نییە لە بوونی خۆی. قسەی گۆرانی بێژەکان مەکەن کە واڵێ ئەوانە لە دنیایەکی خەیاڵ و لە دنیایەکی پڵڕەی باژین. ئەوانە جا من باس ئینسانی موسڵمانە، دینەکەی لە بوونی خۆی حەقترە، دینەکەی لە بوونی خۆی حەقترە، چونکە سەرئەنجامی ئەو لە قیامەتە بە دینەکەیەتی، بە بوونی خۆی نییە، بە هەبوونی دینەکەیەتی. جا ئینسانە بێ لە بوونی خۆی زیاتر یەقینی بە دینەکەی هەبێ، لە بوونی خۆی زیاتر یەقینی بە دینەکەی هەبێ و هیچ شەک و گومانێ لە خۆیان نەهێڵێ، هەمووی دەرکات. چونکە بەڕاستی گەر شەک و گومانی تیا بێ ئەو وەختا گەڕێتەوە بۆ بازنەی یەکەم، قەناعەتی بە ئەڵڵا نامێنێ جل جلاله، ئیمانی لاوازە بێ لەبارەیەوە یاخود نامێنێ بە ڕەسوولەکەی و ناشی بینی دینەکەی سەر بخا. چونکە ئەگەر کەسێ یەقینی بە شتێ نەبێ خۆی بۆ ماندوو ناکا، وایە؟ ئێستا ئەو خەڵکە بۆ خۆی ماندوو ناکا بۆ دینەکەی سەری خا؟ بەڵگەی ئەوەیە یەقینی بە دروستی و ڕاستی دینەکەی و قیامەتەکەی نییە. چونکە یەقینی پێی هەبێ خۆی بۆ ماندووەکە، جوهدەکە، جیهادەکە سەری خا. یەقینی پێی نییە دانیشتوو هیچ ناکا.